Kakao. بەڕێستەر چ پەرلەمان دیارە بابەتی ئەمڕۆ لەسەر شایستە داراییەکانی جوتیاران بوو. وەکو دەزانن لە دووشەمەی ڕابردوو خۆپیشاندانێک لە بەردەم پەرلەمانی کوردستان کرا و من نزیکەی کاتژمێرێک لەگەڵ ئەو جوتیارە بەڕێزانە لە بەردەم پەرلەمانی کوردستان بووم و بە وردی گوێم لە مەعانات و داواکاریەکانی ئەوان گر دیارە ئەوان کۆمەڵێک کێشیان هەیە هەر تەنها پارەکە نییە یعنی بەهۆی دواکەوتنی پارەی جوتیاران کۆمەڵ جوتیاران لە بارودۆخێکی دارایی و کۆمەڵایەتی و سایکۆلۆژی زۆر خراپدان کێشەی تەنانەت هەندێکیان کێشەی کۆمەڵایەتی و خێزانیشیان بۆ دروست بووە و بەشێک لەوانە تیجارەت بە چەکەکانیان دەکرێت چەکەکانیان بە نرخێکی ڕەمزی دەفرۆشێتەوە و بەشێک لە بازرگانەکان ئەمە بە فرسە دەقۆزنەوە و بۆ خۆیان بەکاری دێنن. اینجا یەکێک لە داواکاریەکانی تر ئەو ڕێژەگەنمەی کەوە جوتیاران تەسلیمیەکەن ڕێژەیەکی کەمە و یەکێک لە داواکاریەکانی ئەوان ئەوە بوو کە پێویستە لەم ساڵ و لە ساڵانی داهات و ڕێژەی وەرگرتنی گەنمی جوتیاران زیاد بکرێت. بەڕێز سەرۆکی پەرلەمان دیارە وەکو کورد دەڵێ هەزار قسە یەک کردار ناهێنێ. ئێستا ئێمە ئەوەندەی قسە بکەین لە پەرلەمانی کوردستان و پێشترش چەندین ساڵە قسە ئەکەین، بەڵام خەڵک کردداری لە ئێماوێ خەڵک دەیەوێت ینی ئەوەی وەڵامی ئەو پرسیارەی بدەینەوە ئاخۆ کەی پارەکە دەگاتە دەستیان کەی کێشەکەیان بۆ چارەسەر ئەبێت. هاوڵاتیان جوتیارانی هەرێمی کوردستان گەنمەکانیان لە ڕێگای سایلۆکانی هەرێمی کوردستان تەسلیم کردووە. ئەوان حەقی خۆیان لە حکوومەتی هەرێمی کوردستان دەوێ و حکوومەتی هەرێمی کوردستان بە بەرپرسیار دەزان کە خەمێکیان لێ بخوا و بە دوای شایستە داراییەکانیانەوە بڕوات. دیارە بەڕێز وەزیری کشتوکاڵ لێرە جگە لە خستنە ڕووی هۆکاری نەدانی شایستە داراییەکان پێم وایە پلانی چوار ساڵەی خۆشی خستە ڕووکە وەزارەتی کشتوکاڵ چی دەکا. بۆیە من لێرە بە فرسەت یەزانم باسی ئەوە بکەم کە یەکێک لەو خاڵانەی کەوە باسی نەکرد تەلبەندکردنی ئەو سەدان هەزار زەویە کشتوکاڵیە کە بەشێکی کراوەتە مەزرەعە بەڵام تا ئێستا نەگەڕێنراوەتەوە. هەرچەندە لە پلانی لە چەندین چاکسازیش ڕاگەیەنرا بەڵام نەگەڕاوەتەوە تا ئێستا. ئایا وەزارەتی کشتوکاڵ پلانی چییە بۆ جێڕانەوەی ئەو زەویانەی کەوا تەلبەند کراون و مەزرەعەکانیان لەسەر دروست کراوە بە نایاسایی؟ خاڵیش تر کە زۆر گرنگە بەڕێز سەرۆکی پەرلەمان فرۆکەخانەی هەریر شارۆچکەی هەریر کە زیاتر لە 5000 زەوی جوتیارانی شارۆچکەی هەریر و باسرما زیاتر لە 5000 دۆنم زەوی ئەوان بەبەر فرۆکەخانەکە کەوتووە تەلبەند کراوە. زیاتر لە 5 ساڵە ئەوان چاوەڕێ ئەکەن کەوا قەرەبوو بکرێنەوە. هەرچەندە زۆر جار باس لەوە ئەکرێ قەرەبۆکەش وەرگیراوە چکە فرۆکەخانەکە لەلایەن ئەمریکیەکانەوە بەکار دێنێت فرۆکەخانەیەکی سەربازیە. پێم خۆشە وەزیری کشتوکاڵ وەڵام بداتەوە ئایا چیان کردووە بۆ زووتیارانەکە 5 ساڵە داوای مافەکانیانەکەن.